هەرەوەزی جۆماڵی گوندی وەردەی جۆیەکی ئاودێری گوندی وەردە ئەکرێت و ئەو جۆیە درێژی لە زیاتر لە 5 کیلۆمەترە، لە بناری شاخی هەڵگورد هەڵەقوڵێ لە گوندی ناوەندە. خەڵکی وەردە بە هەموو چین و توێژەکانیانەوە لە هەر شوێنێک بن لەو ڕۆژەدا لە هەر ماڵێک نەفرێک دێ بەشداری ئەکات و ئەو جۆیە لە ناوچەیەکی شاخاوی سەخت هەڵەقوڵێ. خۆتان ئەزانن ئێستا ئێمە بە کەرستەی سەتایی جۆماڵی ئاودێری ئەەکەین و ڕەز و باغێکی زۆری لەبەرە و ئەوە نەریتێکی کۆنی کوردەواریە. خەڵکی گوند بە تایبەت گەنجان و لاوانی لەسەر نەریتی باو و باپیرانمان بە هەمان شێوە دێن بەشداریەکەن. بە نسبەتی ئێمە ئەم ڕۆژە ڕۆژێکی ینی زۆر خۆشە، بە حکمی ئەوەی لەگەڵ خەڵکی گوند بەیەکەوە تێکەڵاوە بین، بەشداری لە هەرەوەزەکەین و پرۆژەیەکی گرنگی ئاودێری و ئاودێریە بۆ ئاودان و ئاودێری ڕەز و باغ و بێستانی گوندی وەردە و تەنانەت بەشێکی گوندی ناوەندەش. ئەم نەریتە تا ئێستاش لە ناو گوندەکەماندا پارێزراوە. لە ڕاستیدا ئەبواە حکوومەتی هەرێمی کوردستان ئەم جۆیەی بە شێوازێک هێنابایەوە کە ئاسانکاری با بۆ ئاودێری، چونکە ئاوێکی زۆریش بە فیڕۆ ئەچی، خۆتانە بین بە شێوازێکی کەرستەی سەتاییە، بەڵام بەداخەوە تا ئێستا بەهۆی هەڵکەوتەی سەختی ناوچەکە یان بە هەر هۆکارێک بێ نەکراوە. ئومێدەوارین کە حکوومەت هەست بە بەرپرسیارەتی بکە بەرامبەر بە جێبەجێکردنی پرۆژەیەکی خزمەتگوزاری وا، بە تایبەت ناوچەی باڵەکایەتی بەگشتی ناوچەیەکە هەم لە ڕووی کشتوکاڵ ناوچەیەکی گرنگە، هەم لە ڕووی گەشتیاریشەوە. والله خاوە میشۆ. ئێمە وەکو گەنجانی گوندی وەردە هەموو ساڵێک بەشداری ئەم هەرەوەزاکەین کە جۆماڵکردنی گوندەکەمانە، بەبێ جیاوازی چین و توێژ، گەنج و بەتەمەن و بە ساڵاچۆ و جیلی نوێ و دەست بە هەرەوەزی جۆماڵکردنی گوندەکەمانەکەین. سەر لە بەیانیان زوو بەیەکەوە دێین. ساڵانی پێشتر بەو شێوازە پەرەیان بە جۆماڵکردن داوە، ئێمەش هەر لەسەر گفتوگۆ و هەلومەرج و کار و کاسبی باو باپیرانمان بەردەوامین و بەردەوامی شەبین ئینشاءاللە بەبێ جیاوازی. ئەو جۆیە وەختی خۆکاتی تۆ باو با پیرێمە لە سەتی دوو نەماینە، هەر ئێ منۆ بیردێ، نە تەورە هەبوو نە بێڵ هەبوو. بە نسبەت هەر کەسەگە بادێ ماستە کوێ بان نان و پەنیرە کوێ بە سوارێ کەرێ هات بە دوو ئەوێ زۆێ. ئەو نوع تەرتیباتە و خواردنە و ئەو بێڵ و تەورە و ئەو شتانە نەبوون. ئەو جوانی کە ئەگرا هەندی عملەکی خڕ ڕۆژە ئیش لەو جۆیە کرد، دوو ئاشی لە بەرەگەڕان، ئەگە سێ بەش بوون دوو بەش لۆ جەماعەتی ناوەندی بەشەکرم. ئەو جاریش مەحتەل نامن، هەر لە چۆمانە ڕا کۆزە سپیندار بوون هەتا دڕ وەردێ، هیچ کێشەی ئاوێشن نەبوو. ئێستا ئەو هەموو خەڵکە کە دێتە سەجۆیێ، ئەو جار ئی مەمنونین، بەس بای ئەو باخچانەن ئاو پێ بگاتێ. بەس هەموو ساڵێ دێم وەکو کارمەندێکی تەندروستی، وەکو خەڵکی گوند بەشدارە بم لەو هەڵمەتە. بەشداریکردنیمیش جیاوازی هەیە، هەندێک کەلوپەلی سەرەت فریاگوزاری سەرەتایین پێیە. ئیحتیمالی هەیە لەو ئیشکردن لەو سروشتە لە ناو شاخ و داخە ئەگەری هەندێک ڕووداوی نەخوازراوی لێ بکەویتەوە. لۆ ئەوەی ئێمەش بتوانین کەمەک یارمەتیان بدەین، هەندێک فریاگوزاری سەرەتایی، برینە دوو پشک پێوەدانەکە، هەندێک ئیشی سەرەتایی فریاگوزاری سەرەتاییان لۆ بکەین هەتا دەیانگەینە شوێنی مەبەست. جا.